بست بە بستی ئەم کوردستانە ڕەنگینە داستانێکە، وشەکانی سوور سوورە، بە خوێنی شەهید نەخشینە. پێشمەرگەی کورد و کوردستان، گیان لەسەر دەست شێری مەیدان. هەڵۆی لوتکە بەرزەکانی شاخەکانن، هیوای گەل و نیشتیمانن. ئەی شەهیدان، ئەی نەمرانی کوردستان، ئەی تاجی سەری دایکی نیشتیمان. گوڵاڵە سوورەش خوێنی لێ ئەتکێ، سەمای عەشقەکە لە جێی سەنگەری شەهیدان ئەڕوێ، ئاڵای کوردستان لەوێ هەڵ ئەکا. بەڕێزان ئەم کۆپلە قەسیدەیە قەسیدەیەکە بەسەر مناڵەکانی شەنگالە، مناڵە ئاوارەکان، هەنێ مناڵ لەسەر شاخەکە گیانی لەدەستدا، بۆ ئەوانە نووسیوە، ئەمە بەشێکە لەو قەسیدەیە. دەلای لایە دەلای لایە کزەی جەرگم، ئەزانم خەو ئەبینی، مەمکی دایە وەک نوقڵی ترش و شیرین، لە خەیاڵ و خەونا ئەمژی. سەرت لەسەر ئەو بەردە داناوە. سەرت لەسەر ئەو بەردە داناوە، ئەوە دڵی نیشتیمانە، لە دڵۆپە خوێنی ئێوە گوڵی شەهیدی تیا ئەڕوێ، لە خاک و خۆڵی ئەم کوردستانە. ڕۆحی پەپوولەی فریشتەکان لە ئاسمانی ئەو چیایە ئەفڕن بێ باڵ، ئەڕۆن بێ قاچ، پەلەقاژێیانە بێ پەل و پۆ، جەستەی دایەش لەولاتەوە ڕاکشاوە، لێوان لێوە لە زوقمستانی دوژمنان. بنوڕۆڵە، بنوڕۆڵە چاوە لێک نێ، ئاسمان نایەڵێ سەرمات بێ، خاکیش لە ئامێز ئەگرێ، بەردیش خۆی سەرینە ئەبێ، شایستەی پەیکەرێکی ئاڵتونینی مێژووی مەملەکەتێکی لێوانلێوی جینۆسایدی سەر زەمینی. لە سەرەتاوە بە ناوی شەهیدەوە دەست پێ دەکەم. ئەگەر شەهید نەدەبوو، لەوانە بوو من یەکێک لەو قوربانیانە بم کە چنگی داعش گر ببوایە لە ئەگریجە و ڕۆحی من و هەزاران کچی سلێمانی. یان لە بەرەبەیانێکدا بهاتایە و سەقفی سەر سەری منی داگیر بکردایە و خەوی شیرینی بۆ هەمیشە لە چاوانمدا ببردایە. ئەمێستا کە بۆیە شەوان بە ئارامی دەنووم، لەبەرئەوەی دەزانم شەهید لە گۆڕیشدا سنگی قەڵغانە، بۆیە تا ماوم بۆ شەهید دەڵێم، دەنووسم و دەخوێنم. کە لە کەنار ژنێکی سیاه پۆش گوزەر دەکەم، سوجدەی وەفای بۆ دەبەم، جەرگی کردە قوربانی بۆ پاراستنی خاک و میللەت و نیشتیمانی. ئامادەبووان، هاوڕێیان، هەڤاڵانی ئازیزم، بەخێرهاتنی یەک بە یەکتان دەکەم، گەورەتان کردین. خۆشحاڵم لەوەی بە خۆشحاڵم لەوەی ئەو شەرەفەم پێ بەخشراوە بێمە پشت ئەم مایکە و شعرە کچوکاڵەکانم بۆ ئێوەی ئازیز بخوێنمەوە. ئازادی ئازادی ئەو فەڕشەی ڕاخرا لە بەردەمت لە خوێنا. ئەو گوڵەی لەسەر گۆڕی شەهید داندرا لە خوێنا. ئەو ئاڵای هەڵکرا جۆگەلەی خوێنی بۆ هەڵبەسترا. ئازادی ئەی ئازادی هەزاران ئەڵقەی بوکێنیت بۆ فڕێ درا. تارای سوورت بۆ ڕەش کرا. بووکی پشت پەردەت بێ ناز کرا. ئازادی بۆ هەر هەنگاوێکت هەزاران قارەمانت پێ بەخشرا. ئازادی ئەی ئازادی هەزاران دایکت سیاهپۆش کرد. تۆ لە ڕێگەی خوێنەوە دێی باجی تۆ سەختە. دەترسم باوەشت بۆ بکەمەوە. دەترسم. ئازادی ئەی ئازادی. ڕووبار ڕووبارەکانی وڵاتی من. کە ئاو و خوێن تێکەڵ دەبێ، باران و خوێن یەکتر دەگرێ، ڕووبارێکی مەیلەو جەرگی دروست دەبێت. دڵۆپ دڵۆپی بارانی لە چاوانی دایکی شەهیدەوە دەتکێت. تێکەڵ دەبێت بە خوێنی گەشی ڕۆڵەکان، بە ئاوەکەی دیجلە و فرات. بە سیروان، بە کانیاوی قەندیل، چەم و گۆمی وڵاتەکەم ڕەنگین دەبێت. لە بەهاردا هەرچی گوڵە یەک ڕەنگ دەبێت، ڕەنگی سوورە کە زاڵ دەبێت بەسەر هەرچی ڕەنگەکاندا. ڕووبارەکەی وڵاتی من سەرچاوەکەی خوێنی گەرمی ڕۆڵەکانە، ئەشک و فرمێسکی چاوانی دایک و خوشکی شەهیدانە. کەوی من کەوی من لە سەرمای زستانێکدا لە سامناکی شەوێکی زاڵمدا ئەو کاتەی سەری کرد بە ناو باوەشێک بەفردا لەگەڵ مشتێک گەڵای مردووی پاییزدا. بۆ وڵاتی بێ سێبەرەکان سەفەری کرد. سەفەرێک گەڕانەوەی لە دوای خۆی شکاند. سەفەرێک پەپوولەکانی لە باوەشێک بەفرەوە پێچا. بردی لە نیوەی ڕێ جێی هێشتن. ئەو وەرزەی تۆ سەفەرت تیا هەڵبژارد وەرزی فڕینی کەوەکان نەبوو، وەرزی ڕۆشتنی سایەقە و سەرما بوو. بەو سەفەرە چۆکت پێ دادام لەسەر سەهۆڵبەندانی کۆڵانی شارە چۆڵەکە، گشت تەختە سەهۆڵەکانت بە ئەشکی گەرمی چاوانم پێ ئاو کردم. چوارپارچە لە سەردەشت و ناکازاکی تا هەڵەبجە و کۆبانی. چوار دانە دەست، چوار دانە مەرد، چوار دانە شار. لەگەڵ چوار ڕەنگ دەبنە دەستێک، لە ناو قەدی شەرێڤانێک. دەبنە فیشەک بۆ قەناسەی پێشمەرگەیەک. دڵۆپ دڵۆپ لە ئەگریجەی لوول و خاویان خوێن دەچۆڕێت. ڕۆح لەسەر دەست تا دوا دڵۆپ واز ناهێنن تا ڕانەماڵن پەشم و ڕیش و ڕەنگی ڕەش تا بە ئاڵاکەی قازی هەلهەلەی چۆپی نەکێشن بۆ ئازادی. نە خەندە دێتە لێوان نە ویژدان ئاسوودە دەبێ لە کۆبانی لە کۆبانی. زۆر سوپاس. بەڕێزان ئەم قەسیدەیە 989 نووسیمە، واقعێکی ڕاستەقینەی هاوڕێیەکی خۆشەویستم ڕۆحی شاد بێ کە پێشمەرگەیەک بوو لە ڕاپەڕینەکە شەهید بوو. بەسەرهاتی ژیانی ئەو پێشمەرگە قارەمانە بوو خەڵکی گەرمیان بوو. ئەنفال ئەو ئەو هاوڕێم بوو ئەو عاشق بوو ئەو ئەو خەمی نیشتیمانی لە کۆڵ بوو ئەو پێی وتم زەمانێکە گەرمیانەکەم جێهێشتووە هەر وەک هەڵۆ وێنەی هەڵۆ لە ناو شاخا گیرسامەوە. وەزیفەم بوو لە داگیرکەر نیشتیمانم پاک کەمەوە. ئەو کە بینیم زۆر دڵخۆش بوو. منیش ناو دڵم یەک پارچە ئاگر بوو. ئەو نەیزانی، ئەو بە ڕامانەوە پرسی، بۆ مرواری چاوەکانت هەڵەوەرێ؟ لە وڵاتی بیمارستان هیوای سەرکەوتن ئەبارێ. تۆ زیندانی دوژمنانت کردە خوێندنگەی تێکۆشان. زڕەی کەلەپچەی دوژمنان ئاماژە بوون بۆ زەنگی کۆڵنەدان. ئەو ئەو کە زانی فرمێسکەکانم خوێنی ئەنفالی لێ ئەتکێ بۆ مناڵی بۆ مناڵی برسی و تینوو لە دایک و باوک دابڕاو بۆ کیژان و بۆ لاوانی لێوانلێوی عەشق و جوانی. بۆ ڕنینی پرچی ژنانی دووگیانی ئەنفال هەڵئەوەرێ. هەی ڕۆ هەی ڕۆ داپیرەی چاوکزەڵی دنیادیەی ئەنفالم ڕۆ. چاویلکەی بەجێماوی باپیرەی ئاوایی پشەڵ پڕماوم ڕۆ. فرمێسکەکانم ئەبارێ بۆ مزگەوت و بۆ قورئانی سوتێنراو ئەو نەیزانی بۆ ئاوایی خاپورکراو دێتە خوارێ. ئیڤاکانی فاشستەکان بوونە ئافات، بوونە زریان، گەرمیانی نیشتیمان و هەست و نەست و گوڵ و پەپوولەیان خنکان. هەموو جوانییەکیان فڕان. هەموو ژیانێکیان سوتان ئەنفال ئەنفال. ئەو نەیزانی ئەو نەیزانی نیشتیمانی گەرمیانی ئەنفالە ئەنفال. ئەو نەیزانی فڕیان فڕاندیانن بەرەو وڵاتی زوڵمستان سەحراکانی ئاگرباران. بۆ چۆڵستان، بۆ شەوستان، بۆ چاڵەکانی مەرگستان. بۆ دۆزەخی نگرۆ سەلمان ئەنفال ئەنفال. ئەو هەر ئەیوت ئازیزەکەم. ئەو هەموو فرمێسکە بۆ کێ؟ ئەو کە زانی نیشتیمان و ژیانی ئەنفال ئەنفال. هەموو هەورەکانی ئاسمان لە چاوانیا بوونە باران و ڕەهێڵە. فرە گریا. فرە گریا بۆ ئەوینی، بۆ عەشقی بێ سەروشوێنی، بۆ دایکی، باوکی، بۆ گەرمیانی ئەنفالی. ئەو ڕاپەڕی، ئەو هەڵۆ بوو لە شەققەی باڵی دا و فڕی، هەورەکانی چاوەکانی بوونە بەرق. فرمێسکەکانی بە پشکۆ بڕیاری دا تا داگیرکەر نەسوتێنێ نەیەتە گۆ نەیەتە گۆ. سلێمانی تۆ نیشتیمانی دایکمی شارە ڕەنگینەکەی جوانی شاری شاران شاری بابان سلێمانی پایتەختەکەی ئەدیبانی گەورە ئەبم ناوت دێنم سلێمانی لەگەڵ کازیوەی بەیانی. تیشکی خۆری هیوامانی. فرە قەشەنگی خۆشم ئەوێی سلێمانی. کە سەرنجی مێژووت ئەیەم ئۆقیانووسێ یادگاری تاڵ و شیرین لە ئاسمانی خەیاڵما ئەدەن لە شەقەی باڵ و ئەمگریەنن شادییەکان ئاسوودەییم پێ ئەبەخشن بێ ئەندازە نەهامەکان نەهامەتییەکانی ڕابردووت خۆڕاگریت ئەسەلمێنن لە ڕۆژگارەکانی دژوارا ئیرادەی ڕوانینی سەرکەوتن ئەنەخشێنن خۆشەویستم سلێمانی. شاری شاران. بە گەورەیت فرە خۆشحاڵم گەورەم. لە زەبر و زەنگی دوژمنان هیچ کاتێ ورەت بەرنەدا کۆڵنەدەری فیداکاری سلێمانی. کە جاروبار ئەچمە شاران. چەندە ڕازاوە و قەشەنگ بێ بە تۆ ناگا من هەر غەریبی تۆ ئەکەم فرە مەیلی ئامێزی پڕ سۆزێ ئەکەم سلەیمانی گەورەم تۆ پێشمەرگەت بە مەمکی سۆز گۆش کردووە. گوڵاڵەت بە خوێنی شەهیدان ئاڵ کردووە. تۆ بڵێسەی ئاگرێکی زۆر بەتینی داگیرکەرت سوتاندووە. تۆ زیندانی دوژمنانت شکاندووە. خۆشەویستم سلێمانی ڕەشەباکەتم خۆشەوێ دێت و دەڕوا ئەویش دنیایەک ناز ئەکا. لەگەڵ لەنجەی سنەوبەرە لەگەڵ لەنجەی سنەوبەر و دارەکانا سەما ئەکا. ئەو ئاوێتە لە ڕۆحمانا بۆ ژینگەی تۆ وەک قەڵغانە سلێمانی. ئەو کە ئەڕوا. جێت ناهێڵێ. سەر لە گۆیژە و ئەسمەڕ ئەدا. جار جارە خۆی بزر ئەکا. لە ئاسمانە بێگەردەکەت وازی ئەکا. ئەو نازدارە دێتەوە بۆ ئامێزی تۆ و بۆنت ئەکا. ئاوازی بە جۆش ئەخوێنێ. سروودەکەی بەیانی بوو لە خەو هەڵسانت بۆ ئەڵێ. شارەکەم ئاسمانێکیت پڕ پڕیت لە کۆتری سپی ئاشتیخوازیت. زریانێکیت کە هەڵت کرد هێندە تووڕەی بەرق و غەزەب ببارێنی تا دوژمنت نغرۆ نەکەی واز ناهێنی کۆڵنەدەری هیچ کاتێک سەر نانەوێنی. هەناسەکەم تۆ گەوهەری ئارەزوومە هەمووت بکەم بە مرواری و بە گوڵستان بەهەشتەکەی سەر زەمینی لە کوردستان عاشقی تۆم خاک و خۆڵت ئەکەم بە کلی سەرچاوان. خۆشەویستان ئازیزان حەزەکەم ساتێکیش بچنەوە بۆ دنیا جوانەکەی ڕۆمانسیەتی شیعر. سڵاو لە پێشمەرگە قارەمانەکان، سڵاو لە شەهیدان. بەڕێزان من قەسیدە ئەنووسم، قەسیدەش خۆتان ئەزانن دوور و درێژە، لە هەموو پارچە قەسیدەیەکم کۆپلەیەکم هەڵبژاردووە، قەسیدەیەکی حازریشم هەیە ئەگەر مەجال هەبێ ئیشەڵا پێشکەشتانی ئەکەم. لێم ببوورە. لێم ببورە مافی خۆمە خۆشم بوێی ئەم ژوانە ماچەکانی دڵنەوایی نادوێنم فرمێسکەکانی بێ تۆیی ئەنەخشێنم ئەبمە هاوڕێی شەپۆلە مەست و توڕەکان. ئەبمە مەلەوانی ئاسمان. لەگەڵ باڵی نەورەسەکان خۆم ڕادێنم. چەپکە گوڵی عاشقانێ بۆ ناهێنم. لێم ببوورە. لانەی لانەی هەڵچنراوی گەڵا وەریوەکانی کەنار دەریا ئەفسووناوییەکەی خەیاڵمان ناڕوخێنم. جێی دەهێڵم. با هەر چۆڵ بێت، با هەر بێ ناز و بێ تۆ بێت. بەشێک لە قەسیدەی ڕۆژنامەی تێشوو. تەنیام مەکە، تەنیام مەکە، عەشقم ئاوێتەی ڕۆحتە. لەم دۆزەخە تەماویە جێم مەهێڵە، نە بەرگەی ئاگر ئەگرم و نە زوقمستان. تۆش جانتای سەفەر سیخناخی یادگاریەکانی پڕ ئەندێشەی هاواری تاساوی عەشق کردووە. ئەڕۆی. ئەڕۆی بێ ئاوڕدانەوە ئۆغر ئازیزەکەم. دەریای ڕۆمانسیەتی شاعیر بەرینە. ئەمە سەفەری ڕۆح نییە. ئەمە سەفەری ڕۆح نییە، ئەمە هەڵاتنی جەستەیە. تکایە. تکایە واژووی ئەم دابڕانە مەکە. مەگری قوربانی فرمێسکەکانە بم. مەگری قوربانی فرمێسکەکانە بم. بۆ کوێ قوربانی دڵە ناسکەکە بم. چاوەڕێی شعرستانی چاوەکانتم تەنیام مەکە. چی بکەم چی بکەم کە تۆ لە ئازاری سەمای گەڵاوەریوەکانی تەمەن ناگەی بە بێدەنگی لەگەڵ پەڵە هەورەکانە سەفەرەکەی. لە توولەڕێی گەڵاوەریوەکانی خەزانی ئەم پاییزە هێدی هێدی دوور دوور ئەڕۆی. پەپوولەی پەپوولەی ماچەکانی یادە تاڵ و شیرینەکانێ یەک یەک باڵ ئەگرن لەسەر پەڕەی لێوەکانێ. ئەنیشنەوە چی بکەم بۆ سۆراخ لەگەڵ شێتەکانی شارە گوزەرەکەم من هاوڕێی شێتەکانی شارم من شێتەکانی نیشتیمانی بەفرخوێنم خۆشەوێ من و تۆ دوو شێتین دوو شاعیرین مێژووی.